ئەم ناوم نەرمینە، چوومە دختۆری، الحمدللە لە خوا بەزیێ دەبی، زۆر زۆر باشم. 14 کیلۆ جەرەحەت و گۆشت و شتیان لە ناو هەناوی من دەرینایە، ئێستاش زۆر باشم، خوای بەزیاد بێ. دەستتان خۆش بێ، زۆر سوپاستان دەکەم، زۆر مەمنون ئەو یارمەتیەی ئەنگۆ داتان. عمرت چەندە؟ موالید چەندی؟ 59مە. موالید 59 ساری یا موالید 59؟ موالید 59مە. موالید 59. دەکا 61 سال. 61 سال. هەستت بە چ کرد لە میهرەبانی؟ وەڵا هەستم زۆر زۆر بە خۆشی کرد. ئەم لەو ئەوەی دانەبوومە کە ئەو جارە چابمەوە و بە پێی خۆم بڕۆم. ئێستا هەموو ڕۆژ بە پێی خۆم دێم و عیلاجم دەکەن و لەم تەداوی دەکەن و ئێستا زۆر زۆر باشم. ئێستا مشکلت هەیە؟ هیچ مشکلم نییە. چەند کیلۆ لیان کردو لە قەد؟ وەڵا 14 کیلۆ. 14 کیلۆ. ئینشاءاللە ساغ و سەلامەت دەبی. ئینشاءاللە. ئێستا جاعر بیەوە؟ جاعر بیمەوە. ئێستا کە قەلبت خۆشە؟ زۆر مەمنون، ئەرێ وەڵاهی قەلبم زۆر زۆر خۆشە. پشت ئێشە لە کۆر بۆوە؟ ئەرێ ئەویشم نەمایە. لاق ئێشە؟ ئەنا وەڵا هیچم نەمایە. تەواو گەنج بیەوە؟ گەنج بیم، ئەرێ وەڵا الحمدللە. ساغ و سەلامەت بی. لەسەر دەستی. ئەدی شمەکت نەگۆڕدرا؟ وەڵا بەتەمامە، بەس با چاپمەوە دەبی خەیاتەچ بگرم. دەبی پارە بدەی خەیات. ئەرێ وەڵا دەبی خەیاتەچ باشە. مەسرەف خەیاتش کەتە سێ. ئەرێ وەڵا.